سلام عليكم ام كاردان باش هوادار وملياكدان باش من دسكينا مونافەسەێک لنێوان ئارام و سوێی مونافەسەیەکی زۆر زۆر خۆشە بەردەوام بن تا کۆتایی سەیری ڤیدۆ بکەن بزانم کام کامیان بەدڵە و لە کۆمێنت بنووسە ئارام یاخود سوێی کاغر امرو کاغر امرو جولای ویبستر سرکوا دیگر ما شالله دست خوش تو من جولای ایتیست الان جولمان جولای ساید فلیپ برو دست خوش جولمان جولای کور کۆتایی ڤیدیۆکە کامیانت بەدڵە لە کۆمێنتا بنووسە دەستان خۆشە بۆ بینەری ڤیدیۆکە